الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه أجمعين. اللهم طهر قلوبنا من الشبهات والشهوات وأعمالنا من الرياء يا رب العالمين. أما بعد، سلمانانی بەڕێز و سەنگین خۆشحاڵ و بەختەوەرین پێتان دەگەین بۆ پێشکەشکردنی زنجیرەیەک لەژێر ناونیشانی ترسناکی فتنەی ژنان لەسەر پیاوان لە دیدگای قورئان و فەرموودە. لە چەند ئەڵقەیەکی کورتی پوخت حەز دەکەین ئەو باس و بابەتەتان بۆ باز بکەین، لەبەروەی باس و بابەتێکە بەڕاستی لە کۆنەوە و تا ئێستا و هەتا قیامەتیش هەردەمینێتەوە ئەو فتنە و ئاشوبە الله تعالى باسی کردیە و دەرد و بەڵای زۆری پێوەیە و کۆمەلگای دەشێوێنی و تێکی دەداتن و بەرەو خراپی دەبا و الله تعالى تووڕە دەکا. الله تعالى کە نێرینە و مێینەی بەدیهێناوە باوکە ئادەم سەرەتا عليه السلام لەویەوە دایە حەوا عليه السلام کە لە سوورەتی النساء ئاەتی 1 الله تعالى باز دەکا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. الله تعالى دفرمي أي خلقنا بترسين و پارێزکار بن لەو ئەڵڵای بترسێن پەروەردیگارتانە کەوا ئێوەی بەدیهێناوە یەکەم جار یەک کەس کە باوکە ئادەمە عليه السلام لەویشەوە دایە حەوا عليه السلام و لەوانیشەوە پیا و ژنانی بۆ پاش داوە و هەتا قیامەت دێ وە چەونەوەی ئەوانن. کەواتە ژن و پیاو کە هاتیتە سەر دنیا الله تعالى ئەوانی هێناوە نێرینە و مێینە واشی کردووە غەریزە و ئارەزووی لێیاندا داناوە تاوەکو غەریزە و ئارەزوەکانیان بۆ یەکتر دەچی و مەیلی یەکتریان هەیە و بە یەکەوە ژیانی تەواو دەکەن. رسول الله فرموویتی صلى الله عليه وسلم: إنما النساء شقائق الرجال. فرموویتی بێگومان و بەڕاستی و ئافرەتان و ژنان تەواوکەر و لەتی تەواوکەری پیاوانن، واتە پیاو نیوەیە لە ژیاندا بەبێ ئافرەت و ژن و ژنیش نیوەیە لە ژیاندا بەبێ پیاو، کەواتە هەردووچیان کە دەگەنەیەک بە ڕێگای شەرعی ژیانێکی ڕێک و پێچی تەواو دەکەن. جا لێک نێزیک بوونەوەی ئەوانە کە پیلانی دوژبنانی ئیسلام لە کۆنەوە و ئێستا تا قیامەتیش بەردەوام دەبی یەکێکە لە ڕێگایەکان شەیطانی ئیبلیسی نگریس و وەنەوەکانی لە جنۆکە شەیطانیەکان و لە مرۆڤە شەیطانیەکان ئەوانە ڕێگای ئەوەی دەگرنە بەر ئەو نێرومەیانە بە ڕێگای ناشەرعی لێکیان نزیک بکەنەوە و یەکتر ببین و لەگەر یەکتر بژین، چونکە دەزانن ئەوە چه ئاگرێکی بێت دروست دەبیتن و چه ئاگرێکی هەڵدەگیرسێنی و کۆمەلگای تێک دەدا و ژیانی بەرەو بەدبەختی دەبا و ناخۆشی لێوە بەدی دێ و کێشە و گرفتەکان زیاد دەکا. لەو سەردەمەی ئێمەشدا یەکێک لە ڕێگاکانیش بەڕێزان و خۆشەویستان تێکەڵبوونی ئەو ژن و پیاوانەیە لە ڕێگای بازاڕەکان یان ئینتەرنێت و ئامێرەکان کەوا بەکاردەهێنرێن لە تەلەفۆن و پەیوەندیەکان یان لە ڕێگای خوێندنگا و دانیشگا و وەزانکۆکان کەوا بە یەکتر دەگەن و تێکەڵ یەک دەبن، یان لە فەرمانگاکان، هەر هەمویان ئەوە سیستەم و دەستور و بە پیلانجێڕی لەلایەن دوژبنانی ئیسلام هاتیتە ناو کۆمەلگای موسڵمانانیشەوە تێک و لێکی داوە و کێشە و گرفتی زۆری دروست کردووە لێرە و لەوێ. ئەوەی الله تعالى فەرموویتی پێیوە پابەند نەبووینە و نابین لەبەر ئەوەیە کەوا کێشەکانی لێ دەکەوێتەوە ئەو کاتەی تووشی حەرام و گوناه دەبن الله تعالەش تووڕە دەبێ و تۆڵەی دەسێنێتەوە. بەڕێزان و خۆشەویستان، لە دوای ئەو پێشەچیەی حەزمان کرد لەبەروەی بوو کەوا ئەو زنجیرەی دابنین وەکو سوود و کەڵکێک و ئەداکردنی ئەرچی سەرشانمان وەکو بەبیر هینانەوەیەک بۆ خەڵکەکە و تێکڕای خەڵکی بەگشتی و وە مسلمانان بە تایبەتی هەشیار و ئاگادار بن لەو فتنە و ئاشوبەی خۆیان بپارێزن و بگەڕێنەوە هەڵەیان هەتا توش نەبووە و تاوەچینێ عقوبە و تۆڵەی خوای تەعالایان بەسەردا نەهاتیە. جا لێرکانەدا دێینە سەر ئەوەی زنجیرەکەمان گۆتمان بریتیە لە چەند ئەڵقەیەکی. لە ئەڵقەی یەکەمدا دەمانەوێ ئەوەی باسکەین فتنەی ژنان لە سەرووی فتنەکانی ترە، وەکو لە ئاەتەکانی قورئانی پیرۆز
كاتك الله تعالى پێمانی ڕاگەیاندیە کە دەفەرموێ لە سوورەتی آلی عیمران ئاەتی 14 زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطر المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب. الله تعالى دەفەرمێ ڕازاندرایتەوە بۆ خەڵکی خۆشویستن و دڵتێچوونی ئارەزوەکان لە ژنان، لە کوڕەکان، لە پارە و پولێک و یان سامانێکی لە زێر و زیوی یان زۆر. قەناتیر المقەنتەرە هەندێک لە زانایان و توێژەرەوانی قورئان بە 200 ڕتڵیان داناوە، هەندێکیش دەڵێن مەبەست لێی ئەوەی یەکجار شتێکی زۆربی بەوەی دەگۆترێ. والخەیل المسەوەمە و ئەو سواری و ئەسپانە و کەوا بەکاردەهێنرێتن کە نیشانەیان پێوەیە و زۆر دڵگرن و نیشان کراون. والئەنعام واتە لە جیسک و کاوڕ و بزن و مەڕ و مانگا و گاو ئەو جاروشتر. والحرث ئەو زەوی کە دەچێڵدرێتن و بەکاردەهێنرێتن و دەچیندرێ. ذلك متاع الحياة الدنيا ئەوانە الله تعالى دەفەرمی هەمووی ڕابواردن و خۆشیەکانی ژیانی دنیایە. والله عنده حسن المآب. الله تعالى لەلای ئەوە کەوا باشی و جوانی و ڕێک و پێچی و تەواوی گەڕانەوە و ژیانی خۆش و قیامەتەکەوە. لێرکانەدا باشە الله تعالى لە پێش هەر هەموو ئەوانەی کەوا دڵی تێدەچی و ئارەزووی مرۆڤەکانی بۆ دەچی و ئەڵڵا وەکو تاقیکردنەوە داینایە باسی ئافرەتی کردیە. لەبەر چییە؟ توێژەرەوانی قورئانی بەرز و مەزن دەڵێن لەبەروەیە چونکە لە ڕێگای ئافرەتیەوە زۆر جاروەیە ئەوان پەت و داوی شەیطانینە کە پیاوەکان و نێرینەکان پێوە دەکەونە دا و تووشی گوناه و تاوان دەبن. ویان لەبەر ئەوەیە کەوا دەڵێن مرۆڤەکان بە تایبەت نێرینەکان دڵیان زیاتر بەوەی دەجوولێتن و ئارەزوەکانیان بۆەوەی دەچێ کەوا بەلای مێینەکان و ئافرەتەکانەوە، چونکە ئەوان وەچی گۆتمان سەرنج ڕاکێشن وەکو لە فەرمودەی صحیح و دروستی ڕەسوول الله شاتیە ئەوانن بەڕاستی لە فتنە و تاقیکردنەوە ئافرەت و ژنانن بەسەر پیاوەکان و نێرینەکان زیان بەخشترین فتنە و ئاشوبن کە ڕەسوول الله فەرموویتی لە صحیح بوخاری هاتیە بە ژمارە 5096 و لە صحیح مسلم بە ژمارە 2740 کەوا فەرموویەتی ما تەرەکت بعدی فتنة أضر على الرجال من النساء. لە دوای خۆمەوە هیچ فتنە و ئاشوبێک نییە زیان بەخشتر بێ بەسەر پیاوانەوە کە جێمهێشت بێ لە ئافرەتان. کەواتە دەبی زۆر هەشیار و ئاگادار بین، بەڕاستی ئافرەتەکان دەبی لێیان هەشیار و ئاگادار بین کاتێک کەوا دەبنەمای تاقیکردنەوە ئێمە تاقیکردنەوەکەی لێی دەرباس بین و چۆن الله تعالى داینایە ئاوا هەڵسوکەوت بکەین لەگەریان. ئەوجار لە پاشان زانایان گوتویانە بەڵێ لەبەرچێ فتنە و تاقیکردنەوەی ئافرەتان بە پێش کوڕ و زێر و زی و دڵتێچوەکانی تردانرایە لەبەرەوەی فتنە و تاقیکردنەوەی ئافرەتان دوو شتی لە خۆوە دەگرێت. ڕەنگە کوڕ و منداڵان یەک شتی لە خۆوە بگرێ ڕازانەوەی دنیاە و دڵی تێدەچێ، بەڵام ئافرەتان جاروەیە بە دوو سەر بۆ پیاوەکان و نێرینەکان دەبنە فتنە. جاروەیە پیاوێک ئەگەر هاوژینایەتی دەکات لەگەر ئافرەتێکی، ئەو ئافرەتە جاروەیە دەبێتە مای ئەوەی سیلەی ڕەحم و خزمایەتی لەگەر کەسە نزیکەکانی پیاوەکەی بپچڕێنێ و خۆی دوور بگرێ پیاوەکە لە داچی لە خوشکەکانی لە پلک و کەسە نزیکەکانی. ئەوەی سەرێکیانە و سەرێکی تریش جاروەیە دەبتە پاڵنەری ئەوەی بۆ هاوژینە پیاوەکەی کەوا هانی بدا لە سەروەی پارە و سامانی کۆبکاتەوە چ بە حەڵاڵ بێت چ بە حەرام. ئەوە دەبێتە فتنەی تەواو و ئاشوب بەسەر ئەو پیاوەیەوە تووشی بەڵای دەکاتن و عەذابی خوای رب العالەمینی دەکات. ئەوجار بەڵێ بەڕێزان و خۆشەویستان پێویستە زۆر هەشیار و ئاگادار بین کاتێک الله تعالى فەرموویەتی ئافرەتان و ژنانیش و نەبێ ئێمە کە زەمی گشت ئافرەتان بکەین و بڵین
پلەدارنینە لە لای خوای پەروەردیگار مەبەستمان لەوەیە سروشتی ئافرەتان ئەڵڵا تەعالە وەکو تاقیکردنەوە وای داناوە جا ئەگەر ئەو ئافرەتە بداتە مەکربازی بێشەرعیانە و هەوڵدان لۆوەی پیاو و نێرینەکان لە خشتە ببە ڕێگایەکە لە ڕێگاکانی لە خشتە بردن و تاقیکردنەوەیەکی زۆر قورس و گران بەسەر نێرینە و پیاوەکان ئەوەتە ئەڵڵا تەعالە لە سوورەتی یوسف ئایەتی 28 لەسەر زمانی عەزیزی مسر کە بە هاوژین و ئافرەتەکەی خۆی دەڵێ و ڕوویان تێدەکا دەڵێ ئینەه من کەیدیکن ئینە کەیدەکن عەظیم دەڵێ ئەو پیلانە لە پیلانی ئێوەیە ئەو پیلاندا ڕێژیانەی ئێوە بەڕاستی و بێگومان یەکجار مەزنن واتە مەکر و ئۆینەکانی ئێوە کە بتانەوە پیلانێکی دابڕێژن ئەوەی لە یوسفتان داڕێژت کاتێکەوە تۆمەتتان خستە پاڵی و تۆمەتبارەکەش خۆتان بوون بە دڵنیاییەوە ئەوە لە مەکر و ئۆینی گەورەی ئێوەی ژنانە کەواتە ژن ئەگەردایە مەکر و ئۆینی بێشەرعی زۆر چاک دەتوانی ڕازانەوەی بکاتن و ڕێگایەکە لەو ڕێگایانەی مەکر و ئۆینەکانی مەزن و گەورەیە. جا لە پاشان خاڵێکی تر هەر لە ئەڵلقەی یەکەم بابزانین بۆمان ڕۆم بێتەوە تێبگەین فتنە و ئاشوبی ژنان زیان بەخشترین فتنەیە بەسەر پیاوان وەکو لەو فەرمودەی لە پێشتر کەوا گوتمان رسول الله فەرموویەتی صلى الله عليه وسلم کە لە صحیح بخاری بە ژمارە 5096 لە صحیح مسلم بە ژمارە 2704 هات بوو کە فەرمووی ما تركت بعد فتنة أضر على الرجال من النساء لە دوای خۆمەوە هیچ فتنە و ئاشوبێک نییە زیان بەخشتر بێ بەسەر پیاوانەوە جێم هێشت بێ لە ئافرەتان. جا پیاوان ناتوانن خۆتان مێخنە ئەو مەیدانەی بتوانن بەرامبەر بە ئافرەتان ئەگەر ئافرەت دایە ئۆین و مەکری بێشەرعیانە کەوا بوەستن و خۆتان ڕابگرن و تووشی دەرد و بەڵایەکەی نەبن و لە خشتە نەچن دەبی خۆتان دوور بگرن بەو ڕێگایانەی کە ئەڵڵا تەعالە بۆی داناون و نزیک نەبنەوە لێیان دەبێت تێکەڵ نەبن لەگەر ئافرەتە نامەحرەمەکان ئەو کاتی دەتوانن چونکە بەڕاستی زەرەر و زیانی زۆرتان پێدەگاتن و ئەو کاتەی پیاوان ئەوەیان لەسەردانراوە کەوا خۆیان بپارێزن ئەگەرنا بەڕاستی بە ئافرەتان ناوێرن ئەو کاتەی تووشی بەڵاو موسیبەتی یەکجار زۆر دەبن و زۆر لەسەرتان قورسە و وەزیان بەخشترین فتنەیەکەوە تووشتان دەبێت. جا لەبەروەی نامانەوێ زیاتر درێژ بێتەوە بەڕێزان و خۆشەویستان هەر ئەوەندەی دەڵێن لە کۆتاییەکەی ئەڵلقەی یەکەمدا دەڵێن بەڵێ ئاگادار و هەشیار بن کەوا ئافرەتان لەبەر چوان کاتێکەوە دێنە دەرەویان تێکەڵبوون لەگەریان دروست دەبی و زیان بەخشینەکەیان بۆ وا زۆرە بەسەر پیاوانەوە لەبەروەی رسول الله فەرموویتی کە عەبدوڵڵای کوڕی مەسعود رضی الله عنه دەجێڕێتەوە لە فەرمودەیەکی صحیحدا کە لە سونەنی ترمذی بە ژمارە 1173 هاتیە و ئیبن حیبانیش بە ژمارە 5598 نایتی ئیبن خوزەیمەش بە ژمارە 1685 فەرمودەکەش صحیح و دروستە فەرمودە ناسان گوتویانە کە رسول الله فەرموویەتی المرأة عورة فإذا خرجت استشرفها الشيطان ئافرەتان شوێنی شەرمە و عورەتن و سەرنجڕاکێشن ئەو کاتەی عورەت بەوەی دەگۆترێ و شوێنەی دەبێ بشاردرێتەوە و شەرمی لێ بکرێتەوە کەوا بەدیار بێخسترێ کەواتە ئافرەتان خۆیان لە خۆیاندا جێگای ئەوە نەدەبێ بشاردرێنەوە بە دیارکەوتنیان سەرنجڕاکێشە ئەگەر هاتنە دەرێژ لە ماڵەکانیان و ڕۆیشتن رسول الله فەرمووی ئەوە شەیطانەکان لەگەریان شەیطان وای لێ دەکا ڕازاوەتری دەکا و سەرنجڕاکێشتری دەکا وەکو قیناعێکی کەوا بچێتە سەردەم و چاویان و سەرنجڕاکێش بن بۆ پیا و نێرینەکان ئەگەر جوان و دڵگریش نەبن هەر شەیطان وا دەیان ڕازێنێتەوە. ئیستەشرەفە لە زمانی عەرەبیدا زیاتر بەوەی دەگۆترێ لە دوور ڕادیتنی بەدیقەت کە بتەوێ ببینی کە پەنجەکان و دەستت ئەوها بخەیە سەر برۆیەکان و نێوچاوانت لۆوەی دیقەتی زیاتر بدەیە و چاکتر ببینی ئاشەیتان واد لێ دەکا ئاوا بەدیقەتەوە ئافرەتەکە سەرنجت ڕابکێشیتن و بۆ لای خۆت بباتن و تەمەشای بکەی و ئەوجار لە دوای تەمەشاکردنی گوناه و تاوانەکانی تریشی بەدووادا بێت. لە بەروەیە زانایان هەندێک گوتیتیان
بەڵێ ئەو فەرموودە ئەوەیە کەوا ئافرەتان ئەو کات خۆیان پارێزراون و پیاوانیش لە دەستیان پارێزراون لە فتنە و ئاشوبیان کە وەقرە بگرن لە ماڵەکان یان کاتنە دەرێ بۆ پێویستی بەو پەڕی شەرم و حەیا و خۆداپۆشین و شەرعیانە بن و تێکەڵ نەبن لەگەر پیاوانی نامەحرەم مەگەر بۆ پێویستی و ضەرورات لە سنوورە شەرعیەکان بە ضەوابیتە شەرعیەکان بێ. لێرەدا لە ئەڵقەی یەکەم دەینە کۆتایی و تا پێتان دەگەینەوە لە ئەڵقەی دووەم ئەگەر ئەڵڵا تەعالە تەمەنی باقی کردین بەچێتان دێلین و دەڵێن ئەڵڵا تەعالە ئێمە و ئێوە ڕێنوێنی بکاو ڕێڕاست و سەرڕاستی دنیامان بکاو سەرفرازی دوا ڕۆژش. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.